والله ئیش کارمان زۆر خراپە بێ بازاڕیە کەسپاری پێ نییە یعنی زیاتر حکومەت ئەم بێمعاشی و بێموچەیی کردو دەبیان و بۆم خەڵکەی چەسانە تۆ لە بێ ئیشی لە بێپارەی لەوێ کەسابەتیە یعنی دوکانار هەمی ئابم شێوازە بڕۆ لەوانێ بەڵام چەند مانگێکی تر هەمی ئیفلاس کات ڕۆژانە ئەو پەڕێکی بەشی مەصرفی ڕۆژانەی خۆمان 2 کیلۆ تەماتە بەرینەوە ماڵەوە بەس ئەوە یعنی من وەکو بەش لە حاڵی خۆم سیر بکەم یعنی 2 مانگیشە بە نیوەی کرد دوکانم نەفرۆشت یعنی بە خێر و مایەکەشیەوە هەمووی ئەمە ئیشی حکومەت سیاسەتی حکومەت خۆیەتی ئەمانەی کردووە لەبەر خەڵک سەری نەپەرژێتە بیر نەکاتەوە کەم حکومەتە چەنە گەندەڵە چەنێ فاشلە ئەم شتانەکە بۆی خەڵک مەژوڵگا بەم شتانەوانێ بەبێ مەعاشی بەبێ کارەبایی بەبێ ئاوی بەبێ ئیشی یعنی ئەم شتانەی هەمی کردو بە سەرێکە لەبەرەوەی کە من بیری ئەو منە بێ حکومەتەکەمان چەنە دزیەکە چەنێ گەندەڵێکە ئەم شتانە هەمی ئەگەڕێتەوە بە سەرچاوەکەی بەر بە سیاسەتی حکومەتەکە هیچ شتێکی تر نییە. ئامادەی بیرچەی زانستی کوڕانم تاوا کردووە وان نزیکەی 2 ساڵە شەمە تا پێنجشەمە گەڕین بۆ جومعە ئیسراحەتین لەدەست دز و گەندەڵ نا هاوکاری ئەمە ناکرێت تەنها و تەنها ئەمە ئیشەکەین بەیانی ڕوونی ئەوارینەوە تەنها هەر ئەوەیە. بالشقة من حتى ناخر معنا الخدمات اللي باري حرف اللي بود نبو شلوت ما تجي لخم على وكبو نبو جاب جياني منه ام خلقك توي بينو همو عراقي بيك كلمه ابرتوا يا ساسر ورنيه يا ساسر ور هموش عدل بيتوا يا سا بس اقرته بو يا سا لا همو عراق يا ساسر ورنيه اگر يا ساسر ور من غلطيكم كرياساي راي كشام محكمة لا أكبر واحد يجوروها وحتى بتشوك جاي أساس الوربو هموش عدل بيتوا خشش كتوناتو أنا بتشوك راسكوف وبيا بكيف يخوي بيخوا هالس تسر بيها بانم كبزانا من أين لك لشوف يا كرم باري بتشي دروس ذكر بتشي أنا كاسبي دزانم صارنا كن الزريبة يا وتو زريبة كتشن أو بارك كتشن بيا كردوا خير بنجا عمارية أم عمارنا اللي شو دروس كرا حسب صلاة دروس كرا وقت يخوي من بيرما دم قولي الفلاسي تاكل يصير رجل حسب صار حكري يكسخت شي فلاس ناكا امبار اللي شو هاتوا من اين لك يا اساس سرورني بس يا اساس سرور كان هيك كاينه يا ميلاد هم عراق نك كل صار عراق وكل هريكا هم من عراق خلق مردوه بس بعد جولته مردوه بس جولانو كيتي ما هو ورا هاتشي جنش بود 50 جنش لها بانكا جيرفان انا قرين يشي 250 دينار كان الجيرفانانيه يلي رونا راوث تشاكا خفاركي بيني كاكا خلق فقيره خلق داماو لي قوماو يا ماما